چیت ماوەتۆ دەتەوێت چی حەزت بکەیت؟ Zozor Bakher Bain. We are here as CPT to discuss the recent sentencing of شێروانی. ئێمە وەک تیمی کوردستانی عێراقی CPT ئەمڕۆ لێرەین بۆ ئەوەی باز لە دوایین حکومدانی شێروانی بکەین. We as CPT have observed 24 court trials of all the Badinan prisoners. ئێمە وەک CPT چاودێری 24 پرۆسەی دادگاییکردنی زیندانیانی بادینانمان کردووە. On July 20th, we observed the trial of شێروانی. لە ڕۆژی 27دا ئێمە چاودێری پرۆسەی دادگاییکردنی شێروانیمان کرد. We are here to share the violations that we observed during the process. ئێمە ئەمڕۆ لێرەین بۆ ئەوەی باز لەو پێشێرکاریانە بکەین کە ئێمە چاودێریمان کرد ئەو پێشێرکاریانەی کە بەرامبەر بە شێروانی ئەنجام بدەن. One of the violations that we observed was how militarized the courtroom was. There was at least 15 soldiers inside the courtroom and even more outside. یەکێک لەو پێشێرکاریانەی کە ئێمە چاودێریمان کرد لە پرۆسەی دادگاییکردنی شێروانیدا ئەوە بوو کە بە تەواوەتی هۆڵی دادگا بە سەربازگە کرابوو زیاتر لە 15 سەرباز و چەکدار لە هۆڵی دادگاییکردن بە چەکەوە ئامادە بوون و زیاتر لەو ژمارەیە لە دەرەوەی هۆڵی دادگا ئامادە بوون. How can anybody defend themselves in the courtroom when the situation is like this? How can anyone feel safe when the people you are defending yourself against are the ones that are taking you back to prison? چۆن کەسێک لە ژینگەیەکی ئەوا سەربازگەریدا دەتوانێت لە ناو هۆڵی دادگادا دیفاع لە خۆی بکات؟ چۆن کەسێک دەتوانێت هەست بە سەلامەتی بکات لە ناو هۆڵی دادگادا کە بەرامبەر بە خەڵکی چەکدارەوە ئەو خەڵکە چەکدارە ئەو خەڵکانن کە سکاڵایان لەسەر تۆمار کردووە. We also observed that it wasn't a fair trial. The lawyers, the defending lawyers, weren't allowed to see any material before the trial began. و ئێمە چاودێری ئەومان کرد کە پرۆسەیەکی یەکجار نادادپەروەری بەڕێوەچوو پارێزەرانی بەرگریکار نەیانتوانی بە هیچ شێوازێک پەڕاوی لێکۆڵینەوە پەڕاوی دادگا بەر لە پرۆسەی دادگاییکردن ببینن. How can anyone properly defend themselves if they don't even know what they're defending themselves against? چۆن کەسێک دەتوانێت دیفاع لە خۆی بکات لە ناو هۆڵی دادگادا کە نەزانێت پەڕاوەکانی لێکۆڵینەوە چین پەڕاوەکانی دادگا چین و ئەو تۆمەتێک کە خراوەتە پاڵی چییە؟ We also observed that it was an unjust sentencing and an unjust punishment. و ئەوەی ئێمە چاودێریمان کرد حکومدانێکی یەکجار نادادپەروەری بوو سزادانێکی یەکجار نادادپەروەری بوو. When the court brought in witnesses to testify against شێروانی, all the witnesses said that we have given شێروانی the permission. ئەو شاهد و گەواهیدەرانەی کە لە دادگادا ئامادە بوون و لە ناو دادگادا هێنران بۆی شایەتی بدەن لە دژی شێروانی هەر هەموویان بێتاوانی شێروانیان سەلمان شایەتیان لە بەرژەوەندی شێروانیدا و ئاماژیان بەوە کرد کە ئەوان وەکالەتیان داوە بە شێروانی دەسەڵاتیان داوە بە شێروانی بۆ ئەوەی بتوانێت کە ئیمزا بکات لە بری ئەوان و داواکاریەکانی ئەوانش بەرز بکاتەوە. The judge was asking for what was the impact. All of the witnesses said there's no impact. We gave him permission. It's actually what we wanted. بەڕێز دادوەر پرسیاری لە شایەتەکان کرد کە ئێوە ئایا زیانتان بەرکەوتووە بەهۆی ئەوەی کە شێروانی لە بری ئێوە داوایەکی بەرز کردوتەوە؟ هەموو شایەتەکان کوتیان ئێمە هیچ زیانێکمان بەرنەکەوتووە بەڵکو ئێمە خۆمان داوامان لە شێروانی کردووە کە داواکاریەکانی ئێمەش بەرز بکاتەوە. The Erbil prison was arguing that it's hurting our reputation, yet the document that they're arguing was forged was distributed inside the prison. So how could it even be possible that the reputation would be impacted? نوێنەری یاسایی چاکسازی گەورانی هەولێر کە ئامادە بوو لە هۆڵی دادگادا ئاماژەی بەوە کرد کە ریپیوتیشنی ئەوان یاخود ناوبانگی ئەوان زەرەرمەند بووە بۆیە سکاڵایان کردووە. ئێمە وەک تیمی کوردستانی عێراقی CPT دەپرسین ئایا چۆن دۆکیومنتێک کە هەر لە ناو زینداندا بووە دۆکیومنتەکە بۆ دەرەوەی زیندان نەبووە چۆن دەتوانێت ناوبانگی چاکسازی گەوران یاخود هەر لایەنێکی تر لەکەدار بکات؟ We're also concerned about the treatment of prisoners.
We're concerned about the use of torture, the access to medical support, the access to legal resources. ئێمە زۆر نیگەرانین لە دۆخی زیندانیان، لە دۆخی تەندروستیان و ئەو مافانەی کە پێویستە پیادە بکرێن و دەستیان پێ بگا ناتوانن دەستیان پێ بگا و ئێمە نیگەرانین لەوەی کە زیندانیان ئەشکەنجە دەدرێن. Unfortunately, it's very obvious that there's political interference in the judiciary system. It is not independent and free. The judiciary system is being used as a political tool to punish, suppress, and oppress activists and journalists. بەداخەوە ئەوەی کە ئێمە تێبینیمان کردووە ئەوەیە کە سیستەمی دادوەری لە هەرێمی کوردستاندا سەربەخۆ نییە، بەڵکو حزبە سیاسیەکان بە تەواوەتی دەستێوەردان دەکەن لە پرۆسەی دادگاییکردندا و دادگا و دادوەرەکان بەکاردەهێنرێن وەک کەرەستەیەکی سیاسی بۆ سزادان، سەرکوتکردن و ستەمکردن لە دژی ئازادی ڕادەبڕین لە هەرێمی کوردستاندا. The government is using the judiciary system to suppress freedom of speech and freedom of press. حکوومەتی هەرێمی کوردستان یاخود حکوومەت بەگشتی دادگا بەکاردەهێنێ بۆ سەرکوتکردن و ستەمکردن لە ئازادی ڕادەبڕین و ئازادی کاری میدیایی. Shērovan Barzani and other government officials say that the judiciary system is independent and free. Yet, Omid Barushki was kidnapped in the middle of the night in his home, and by Masroor Barzani's order, he was then released. How is that independent and free? شێروان بارزانی و بەرپرسانی تری حکوومەتی هەرێم ئاماژەیان بەوە کردووە کە سیستەمی دادوەری لە هەرێمی کوردستاندا سەربەخۆیە. بەڵام ئومێد بەروشکی لە نیوە شەودا لە ماڵەکەی خۆیدا ڕفێندرا. دواتر ئاماژە بەوە کرا کە بە بڕیاری مەسرور بارزانی ئازاد کراوە. کەواتە کە بڕیاری ئازادکردن بەدەست مەسرور بارزانی بێ، بڕیاری دەستگیرکردنیش بەدەست مەسرور بارزانیە. چۆن ئێمە دەتوانین بڵێن سیستەمێکی دادوەری سەربەخۆ لە هەرێمی کوردستاندا ئامادەیی هەیە. So they can kidnap people without any court order, without any warrant. They can do anything. ئەمە ئاماژەیە بۆ ئەوەی کە دەتوانن خەڵک دەستگیر بکەن، بڕفێنن بەبێ ئەوەی هیچ بڕیارێکی دادگا بەدەستیانەوە هەبێت. There's an agenda of a power higher than even the president. We are very concerned because the president gave amnesty, and only 2 months before Shērouani was supposed to be released, the court gave even 4 more years, so that they want to keep him in prison for as long as possible. تیمی کوردستانی عێراقی CPT پێی وایە ئەجێندایەکی سیاسی باڵا بەرزتر تەنانەت لە بڕیاری سەرۆکی هەرێم هەیە لەم دۆسیەی زیندانیانی باردیناندا بۆ ئەوەی شێروانی و هاوڕەکانی لە زینداندا بهێڵێتەوە. تەنها 2 مانگ بەر لە ئازادکردنی شێروانی دادگا بڕیاری دا بەوەی کە 4 ساڵی تر شێروانی لە زینداندا بهێڵێتەوە. بۆ ئێمە پێمان وایە دەسەڵاتێکی سەروتر تەنانەت لە دەسەڵاتی نێچیروان بارزانی سەرۆکی هەرێمی کوردستان هەیە بۆ ئەوەی شێروانی و هاوڕەکانی بۆ ماوەیەکی زیاتر ئەوەندەی کە خۆیان دەیانەوێت لە ناو زینداندا بیهێڵنەوە. Shērouani is being targeted. شێروانی بە ئامانج گیراوە. Journalists and activists are being targeted. ڕۆژنامەوانان و چالاکوانان بە ئامانج گیراون. Freedom of speech is being targeted. ئازادی ڕادەبڕین بە ئامانج گیراوە. Independent journalists are being targeted. ڕۆژنامەوانانی سەربەخۆ بە ئامانج گیراون. Iraqi Kurdistan is not a safe place for activists and journalists to speak out against injustice. هەرێمی کوردستانی عێراق هەرێمێکی سەلامەت نییە بۆ ڕۆژنامەوانان و چالاکوانان کە بتوانن بە ئازادی قسەی خۆیان بکەن. In the last 6 months, we know of at least 9 people who have left Iraqi Kurdistan because they fear for their life or the life of their families. ئێمە وەک تیمی کوردستانی عێراقی CPT ئاگادارین کە بە تەنها لە 6 مانگی ڕابردوودا بەلایەنی کەمەوە 9 ڕۆژنامەنووسی سەربەخۆ هەرێمی کوردستانیان بەجێهێشتووە بەهۆی ئەو هەڕەشانەی کە لەسەر خۆیان و خانەوادەکانیان هەیە. So what are we asking for? ئەوەی کە ئێمە داوای دەکەین ئێستا ئەوەیە. In court, Shērouani said, I'm not broken. It's you who are broken. لە کاتی پرۆسەی بەڕێوەچوونی دادگادا شێروانی گوتی من نەشکاوم ئەوەی شکاوە ئێوەن. We echo that statement. ئێمەش هەمان وتەی شێروانی دووبارە دەکەینەوە. The judiciary system has completely failed. سیستەمی دادوەری لە هەرێمی کوردستاندا بە تەواوەتی شکستی هێناوە.
It is not independent, and it is subject to political interference. سیستەمی دادوەری لە هەرێمی کوردستاندا سەربەخۆ نییە بەڵکو لەلایەن لایەنە سیاسیەکانەوە فشاریان لەسەرە. We call for the release of Shērouani and all Badinan prisoners. ئێمە داوای ئازادکردنی شێروان شێروانی و تەواوی زیندانیانی بادینان دەکەین. We call on the consulates, the international community, parliamentarians, anybody, to use their voices, to use their diplomatic channel, to use all of their resources to pressure the KRG, to question the KRG. ئێمە داوا لە کونسوڵخانەکان دەکەین لە هەرێمی کوردستان، داوا لە کۆمەڵگەی نێودەوڵەتی دەکەین، داوا لە پەرلەمانتاران دەکەین، هەمویان دەنگی خۆیان بەکاردهێنن، دەنگی خۆیان بخەنە پاڵ ئەو دەنگانەی کە داوای سیستەمێکی دادوەری سەربەخۆ دەکەن لە هەرێمی کوردستان و داوای ئازادکردنی ڕۆژنامەنووسانی زیندانی دەکەن. To question how is the judiciary system being interfered by the powers at play. داوا لە هەموو ئەو لایەنانە دەکەین کە پرسیار دروست بکەن کە چۆن سیستەمی دادوەری لە هەرێمی کوردستانەوە دەستی تێوەردەدرێت لەلایەن لایەنە سیاسیەکانەوە. To protect human rights, to protect basic human rights. ئەمەش لە پێناو پاراستنی مافە سەرەتایەکان، لە پێناو پاراستنی مافی ئازادی ڕادەربڕین. We also ask for the case to be appealed so that proper justice can be administered. ئێمە داواکارین ئەو کەیسە تەمیز بکرێتەوە و دادپەروەری لە ئەنجامدا دادپەروەری بچەسپێنرێت. Inaction or no action is implicit for injustice. نەنواندنی هیچ چالاکیەک هاوکاری و هاوبەشیە لەگەڵ ئەو بڕیارە نادادپەروەرانەیە. A threat to justice anywhere is a threat to justice everywhere. هەڕەشە لەسەر دادپەروەری لە هەر شوێنێک هەڕەشەیە بۆ سەر دادپەروەری لە هەموو شوێنێک. زۆر سپاس بۆ ئێوە. ئەگەر پرسیارێکتان هەبێت. سپاس بۆ ئێوە. هەر بژێک.